ئەم ناوەندە لە ڕاستیان ناوەندێکی ماندوو بوون لە ڕابردوودا بە تایبەتی لەو کاتێک کە ڤایرۆسی کۆرۆنا لە تەشەنەکردنا بوو و بەداخەوە خەڵکێکی زۆر گیانی لە دەسەدا زۆر ماندوو بوون لەو بارەوە قوتان دەزانن پزیشکی دادی یەکێکە لەوانەی کە خزمەتی زۆری هاوڕاتیانەکە لە کات وەختی درەنگیشدا دێنە سەریشەکانیان بۆ ڕایکردنی کارەکانیان و لە هەمان کاتدا سەردانی نەخۆشخانەی ژدان و مناڵبوونمان کرد سەردانی کۆگای دەرمانی گەرمیانمان کرد کە بە خۆشحاڵیەوە بینیمان دەرمانێکی زۆر باشەیە لە کۆگاکە ئەوەی گرنگ بێ بەلامانەوە ئەم سێکتەرانە بەسەرکردنەوەیان لەلایەن ئیدارەی شار و بەرزترین دەسەڵاتی ئیداری زۆر زۆر گرنگە بۆ ئێمە و خۆشیان تێبینیانی کە هەیەیان بۆ ئێمە بە هەندوەریەگرین ڕاستەوخۆ لە ناو نەخۆشخانەکان لە شوێنە جیاوازەکان ئەوەی کە گرنگی سەبوترەوەیە کە ئێمە توانیمانە لە کۆتایی ئەم ساڵدا بڕێکی زۆر لە دەرمان و پێداویستی پزیشکی و پێداویستی تاقیگەیی دابینکەین تەمەەن بە هاوکاری ئیداری گەرمیان و خەزیێنەی گەرمیان و لایەنە پەیوەنددارەکانی دیکە خۆتانەزان بەهۆی قەیرانی کۆرۆناوە زۆر شتواکە و لەوانە گرێبەستەکانمان بە خۆشحاڵیەوە لە کۆتایی ئەم ساڵات توانیمان زۆربەی بەڕێ بکەین کۆمەڵکی زۆر ئەو پێداویستانە دابین کراوە ئامێر دابین کراوە